شاردەکان. جەنابت پێت وابوو بێ پارتی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بکرێت؟ سپاس بۆ هاتنتان. سپاس. ئەمن پێم وایە ئەو کێشەیە لە کاتی هەڵبژاردنە تەقییەوە ئەبینە کێشەکە ڕێگە و ڕیشەیە گەڕێتبوو بۆ ساڵانی ڕابردوو. ئەم وایە یەکێتی و پارتی و حیزبەکانی بەشێک لەو کێشانەیان چارەسەر کردایە بۆ ئەوی زەمینی هەڵبژاردن خۆش بەو هەموو کێشەیەوە چوو نەتوانی ناوکێشە دیارە ئاوە ئاڵۆزە ئاڵۆزە جنابت يدواي روني لرجان باتي كتير مراتان عامين اسكي واني يدي جوريا والله علمي سياسة وتجربة سياسة وعلى قولت هيج تصالات يعني هو هيج حزبي سياسي اگر بخوي بديمقراسي زاني تاثر وين عمينا نجوا علم وعلى فلسفة وعلى وقصة خامنة اگر حزبي كيش بيه لانتقابات نيبات الله هد بمينا هرقوي بسفينا بيقومان برو كلام الدكتاتوري2016 خانمی که شارزایە لە سیاسەتی دەوڵی و سە لەگەڵ دەوڵەتەکانی پێرار ئەو قسەیی کرد پێرار دەستی خۆش بێ زۆر باشە بە دڵم بۆ قسەکەی من پێم وایە ئێستاش ئەزان ئێستاش پێم وایە هەر کێشانەی لە کوردستان هەیە لە نووسینی دەستور یەکنەخستی پێشمەرگا یەکنەخستی هەرێم یەکپارچەیی هەرێم گەندەڵی ئەم هەموو کێشەیەی کە لە دەوری کوردستان کۆمەڵکەوە ئەمانە چارەسەر ناکرێ ئەو متمانی ئێستش بە ئێمە هەیە ئەوەش کامە بێتەوە و سەرنجام ئێمە لە قاڵبێکی تری سیاسیەدەن لە ئایندەیە باشە مەسەلەن مادەی 140 ڕەنگە مۆعامەلی دەبێت نەیهێڵە هێزی پێشمەرگە بەم فەرەوانیە نەیهێڵە مووچە خۆر لە کوردستان بەم فەرەوانیە نەیهێڵە باشە هەندێک بڕیار بدەن قەبیلەکان و گرووپەکان و ئانە سەرچاوەکانی دارایی با کۆنترۆڵ بکەن تەسەوری ناکەن بەرەوە ئەگەر ئەمانەوێت دۆخێکی خراپترمان بەسەرانەیە خۆمان چارەسەر کێشەکانی کاکە خۆمان این ڕێگەمان داوە مەحکەمەی ئیتیحادی قەرار بدا بەغدا قەرار بدا دەوڵەتانی دەوروبەر قەرار بدا خۆمان این دەرکەرێنەکانمان دروست کردووە فرقی مامدلال چی بود؟ مامدلال بود یا اینجا دوید بود؟ مامدلال کشی چند سر؟ کشی دوست نه؟ خوبش باید که
ولی کتیه که یار کوچ خلیل لیستو لیست کاریم آن پس لیست ریا باش داری هم زاد میزنی نه من معلوم باش داره بام بله باش داره بام چون دزدم آزاد من بخیر حالا تو زن آغازی دیگه تو نشمنی کردوسان اون آغازی شده برام بابو طالبانیه کردی چون لگو بابو طالبانیه شخصا نی سیاستی که خم نکم و باشش اینه سیاست و مبادی سیاسی اخلاقی سیاسی استراتژی سیاسی لکسی که گریه بدهید او زور خراب براستی او مدرسه فکر و سیاسی و جلی و بشخصی کردنی سیاست لرابردوه براستی اوانی کردیان همویان شرمزاری میشون من اما نکم سپاس